عالی جەناب دیۆکلیتیانوس. درود بۆ ئێوە درود بۆ عالی جەناب عالی جەناب درود ڕاحەت بن. خۆشحاڵم. خۆشحاڵم کە هەمووی ئێوە لێرەدا دەبینیم. ماکسیمیلیانوس لێرەدا نابینم. جەنابی ماکسیمیلیان کاری ڕێک و پێکە و لە بەخزمەت گەیشتندا زۆر بەپەلەن. بێگومان زوو دەگەنە ئێرە سەروەرم. وابزانم جەنابی دیۆکلیتیانوس ئێمەیان بۆ کارێکی گرینگ بانگ کردووە. بەڵێ، هەر وایە. فیلادلفیا بەم زووانە شایەتی گەیشتنی ڕۆژی مێژوویی خۆی دەبێت بەڕێزان. ڕۆژێک کە ڕەنگە لە مێژووی فیلادلفیادا هیچ کات دووپات نەبێتەوە. کەوابوو ئەمڕۆمان دەبێ بە باس و وتوێژ سەبارەت بە مەسەلەیەکی گرنگ تەرخان بکەین. ناردراوی تایبەت هەواڵی هێناوە کە بەم زووانە ناوچەکانی ڕۆژهەڵاتی وڵاتی ئیمپراتوری گەورەی ڕۆم بە تەشریف هێنانی گەورەمان ئیمپراتور ئادریانوس دەڕازێتەوە. سپاس بۆ ژوپێتەر توانای پایەبەرز کەوا شانازێکی گەورەی پێداین. و بەڕێزیان ڕەنگە لەسەر ڕێگایاندا بۆ ئوڕشەلیم لە فیلادلفیاشدا سەردانێکی کورتیان هەبێت. شانازێکی مەزنە بۆ خوداکان و بۆ خودای ڕۆم. فەرمووتان ڕەنگە بێن عالی جەناب؟ یانی دڵنیا نین؟ وتم ڕەنگە چونکو لەوانەیە ڕێگاکەیان بگۆڕن بەڵام ئێستا بڕیار وایە و ئێمە دەبێ ئامادە بین. دروود بۆ ژوپێتەری توانای پایەبەرز! چ بەختەوەرییەک! دیدار لەگەڵ ئیمپراتور! نە دیداری خودای نەتەوەی ڕۆم، بەڵکو خودای نیوێک لە جەهان. ئەم شانازیە بۆ هەر کەسێک هەڵناکەوێ. من بیستوومە جەنابی دیوکلیتیانیوس لەگەڵ خودایانی ئیمپراتوری ڕۆم هاوسپایی بوون. بەڵێ، لە سەردەمی ئیمپراتوری تراجاندا، جەنابی ئادریانوس فەرماندەی لەشکری گەورەی ڕۆم بوون. و ئەمنیش یەکێک لە ئەفسەرانی پایە بەرزی بەڕێزیان بووم. ئەم قسە ڕاستە کە ئێوە گیانی بەڕێزمان ئادریانوستان نەجات داوە؟ ببورن گەورەم، من بەو چەشنە کە بیستوومە کات و ساتێکی یەکجار سەیر بووە. لە شەر لەگەڵ ئێرانییەکاندا لەناکاو دوژمن هێرشی کرد و زۆربەی ڕۆمییەکان بە ناچار پاشەکشە دەکەن و جەنابی ئادریانوس دەکەوێتە گەمارۆ. تا بێ درەنگ کردن بە بایی گیانی ئەوان تەواو دەبوو. کەوایە جەنابی دیۆکلیتیانوس کە ئەم بارودۆخە پڕ مەترسییە دەبینێ، هیچ کات درەنگ ناکات و بە ئەڕابەی خۆی ئاڵقەی گەمارۆکە دەشکێنێ و ئەوان نەجات دەدەن. کەوایە گەورەمان ئیمپڕاتور گیانی خۆی لە دلێری دیۆکلیتیانوسەوە دەزانێ. یانێ خودای خەڵک گیانی خۆی لە بەندەکانیەوە دەزانێت؟ ئەم قسەیە شیاوی ڕاوێژکارێکی پایە بەرز و گەورە وەکو ئێوە نییە. ئەم قسەیە سەیر نییە. تەنیا خوداکان دەتوانن خوداکان نەجات بدەن. هەڵبەت دەزانن کە. بەندەگان بازووی خوداکانن و بڕێ جار لەوانە بۆ ڕزگارکردنی یەکتر کەڵک وەردەگرن. هەڵبەت ئەوەیش بڵێم کە نەجاتی جەنابی ئادریانوس بە دەستی جەنابی دیۆکلیتیانوس لەو کاتەدا بوو کە هێشتا جەنابی ئادریانوس نەگەیشتبوونە پلە و پایەی خودایی.